کە ئەم ئاگرە کەوتەوە ئێمەی فێری ئەوە کرد ئینسان چۆن بێ خوای گەورەش لە بەرامبەر ئاوای لەگەڵیا. ئەوەی سەتری خەڵکی بکا خوا سەتری عەیبەکانی دەکا. ئەمە لە حەدیث هاتوو. خۆشەویستی خوا فەرمووی صلی الله علیه و سلم من لا يرحم لا يرحم، ئەوەی ڕەحم بە خەڵکی نەکا خوا ڕەحمی پێ ناکا. ومن لا يغفر لا يغفر له، ئەوەی لە خەڵکی خۆش نەبێ خوا لێی خۆش نابێ. ئەوەی ناخۆشی لەسەر خەڵکی لابەرێ خوا ناخۆشی لەسەر لابە. ئەها بۆ چاکە ئەوای، بۆ خراپەش بە هەمان شێوە. ئەوەی خەڵکی فەزح کا خوا فەزحی دەکا. بێگومان ئەمانیش هەموو شتێکیان کە بەرامبەر بە ئێمە، وڵاتی ئێمەیان سووتان، خوا وڵاتی خۆیانی سووتان. ئێمەیان خەمبار کرد، خوا خەمباری کردن. لوتی ئێمەیان شکان، بەو هەموو ناڕەحەتێکە بەسەرمانات خوا لوتی خۆیانی شکان. بۆیە ئەوان شاری ئێمەیان سووتان، خوای گەورە جوانترین شاری ئەوانی سووتان. کەواتە ئاگداری خۆمان بین. لە کۆتاییدا دەڵێم ئینسان هەموو شتێ بگەڕێنێتەوە بەلای خوا. دەسەڵات تەنها دەسەڵاتی خوایە لەم سەر زەویە. وهو الذي في السماء إله وفي الأرض إله. خوای گەورە لە قورئانی پیرۆزا دەفەرمێ خوای گەورە ئەو خوایە کە لە ئاسمان و لە زەوی هەر خوایە. بۆیە خوای سەر زەوی ئەڵڵایە نەک ئەمریکا و ڕووسیا و فڵان شوێن. ئەوە کوفرە کە تۆ بڵێی خوای سەر زەوین، ئەوە کوفرە، ئەوە بێباوەڕیە. ئەو خوایە کە لە ئاسمان و لە زەویا تەنها خۆی خوایە. وەڵڵاهی مێرولەیەک بەبێ فەرمانی خوا ناکوژرێ. دەسەڵات چیە؟ تارە چییە؟ خوای گەورە ویستی لێ بێ هەرچی تەیارە و هەرچی دەسەڵات و دەبابە و تۆپیانێ بە یەک چرکە کون فەیەکونیە هەمووی دەکا بە خەڵوز. دەسەڵاتی خوا لە سەروی هەموو دەسەڵاتێکەوەیە. پشت بە خوا ببەستە و گوێ بە زوڵمی هیچ کەسێک مەدە. دڵنیا بە ڕۆژێکی ڕەش لە پێش هەموویانەوەیە، هەم لە دنیا هەم لە قیامەتیش.